هەندێک جار هەندێک بابەت دێتە پێشەوە، تەنانەت ئەگەر خێزانێکیش زۆر تەبا بن لە ناو یەکدا زۆر ڕێک بن، زۆر جار ئەو بابەتەی کە یەتە پێشەوە کێشەیان بۆ دروست ئەکات. میراتیش یەکێکە لەو بابەتانەی کە زۆرێک لە خێزانەکان دووچاری کێشە و ململانێ و تەنانەت دەستە و یەخەیش بوون لەسەری، کە زۆر جار دابەشکردنی ئەم میراتیە لەلایەن خێزانەکانەوە کێشەی بۆ دروست ئەبێت، نازانن چۆن دابەشی بکەن، ناچنە لای کەسانی شارەزا لەو بوارەدا بۆیان دابەش بکات و هەنێک جاریش ئەم کێشانە زۆر ئاسان تێ ئەپەڕن و لەبەر ئەوەی کە یان وەسێتنامەیەک هەیە کە پێشتر کەسەکە ڕاوێژی بە کەسێکی شارەزا کردوە لەسەر وەسێتنامەکەی خۆی ئاماژەی پێکردوە چۆن دابەش بکرێت و یاخود ئەو خێزانە دەچنە لای کەسانی شارەزا بۆ ئەوەی بزانن کێیان بە چ بەشێک میراتی بەر ئەکەوێت. جا ئەمە بابەتێکی گرنگە و ئێمە گفتوگۆی لەسەر دەکەین بزانین میراتی چییە و کێن ئەوانەی کە میراتیان بەردەکەوێت و چۆن دابەش ئەکرێت و هەروەها چ شتێک پێویستە لە میراتیا ڕەچاو بکرێت. گفتوگۆ دەکەین لەسەر ئەم بابەتانە و زانیاری ورد زۆر دەخەینە ڕوو بۆ ئێوەی ئازیز بە میوانداری ڕێژوان فەرەیدون پارێزەر کە لە ستۆدیۆ لەگەڵماندا. زۆر کاک ڕێژوان بەخێر بێی. سڵاوتان لێ بێ، بەیانیتان بەخێر بێی. باش. سڵاوتان لێ خۆشحاڵ بێ. بین. سەلامەت کاک ڕێژوان. بن. سەلامەت. کاک ڕێژوان با سەرەتا لەوە دەست پێ بکەین بزانین ئایا میراتی چییە و چۆن پێناسە ئەکرێت؟ ڕاستیان میرات و میراتی زانایان پێناسەکەیان بەوە کردووە بریتییە لەو موڵک و ماڵەی کە لە دوای کەسێکی مردوو بەجێ دەمێنێت و دابەش دەبێت بەسەر میراتگرەکاندا. جا میراتگرەکان بەپێی یاسا و بەپێی شەرع. بۆیە یاساکەی گشتگیرتر بیڵێین، واتە لە دوای مردوویەک کۆمەڵێک مڵک و ماڵ ئەمێنێتەوە، جا ئەو مڵک و ماڵە منقولە بێ یا عەینیە بێ، بە زمانێکی سادەتر واتە ئەو مڵک و ماڵە ئەگەر زەوی بێ یا سەیارە بێ یا شتێکی جوڵە و ئامێرێک بێ، لە دوای ئەوەی ئەو کەسەکە وەفاتەکە ئەو مڵک و ماڵی کە هەیەتی، ئەو پارە و مڵکەی کە هەیەتی دابەشێکین بەسەر میراتگرەکانیا، میرات بەو شێوەیە پێناسە دەکرێت. باشە کاک ڕێژوان دابەشکردنی میرات ئەرکی کێیە؟ تەبعەن لە ڕاستیە لە قانونە لە قانونە کە باری کەسێتی لە ساڵی 1959 لە یاسای عێراقیە بە ژمارە 1970 یاساکە ئەڵێ چی بە ڕوونی باسی چی ئەکات تەبعەن ئەو مادەی پێکهاتووە لە حەو مادە ئەو یاسایە کە باس کراوە حەو مادە تایبەت کراوە بەسەر میرات قسە پرسیارەکەی تۆ کەمێک یاسایی و بە ڕوونی لەو حەو مادەیە ئاماژە بەوەکە کە شەرعی ئیسلام بەپێی شەرعی ئیسلام دەبێت میرات دابەش بکرێت و ڕێکارەکان دەبێت بە شەرعی ئیسلام بێت. طبعا لە شەرعی ئیسلامی پیرۆزە و بە تایبەت لە قورعانە بە تەواوی هەر هەمووی ئاماژە پێکراوە. و عیلمیش حساب ئەکرێت تەنانەت لە ئیسلامە بە عیلمێک حساب ئەکرێت بۆیە لە ڕاستیە ئەرکی کێ دابەشی یەکسەر ئەرکی ئەو کەسانی چواردەوری مردووەکەیە لەبەرەی لە ئیسلامدا لە ڕاستیە ڕاستە مرۆڤ بە زیینوێتی حرمەتێکی زۆری لێنراوە و بە مردوێتیش حرمەتی لێنرێ بە مردوێتیش حرمەتی لێنرێ بۆیە لە ڕاستیە ئەو مڵک و ماڵە کە بە تەریکە ناوەبرێت بەڵام ئێمە بە زمانێکی سادەتر باسیەکەین هەر بە زمانی کوردەواری خۆمان ئەو مڵک و ماڵی کە لە دوای مردوویەک بەجێهێمێنێت و ئەو حاڵەتانەی کە لە دوای مردوویەک ڕوو دەدات دابەشەوێ بەسەر چوار خاڵە ئەم چوار خاڵە یەکەمیان چییە؟ یەکەمیان خەرجکردنی بۆ تەعزێ و کفن کڕین و مردووەکە بە شایستەیەکی زۆر جوان بەڕێکردن بەرەو سەر قەبران و ناشتنی و بسپاردنی بە خاک. تەبعەن بە وردی یەک یەک باسیەکەین ئێستا ڕاسی خاڵەکان باسەکەین دوایی نەسەری. دووەمیان دانەوەی قەرزی قەرزارەکان ئەو کەسەی کە ئەمرێت لەو سەرۆتەوەی قەرزاری بۆ بین. سێیەمیان وەسیەت دەرکردن واتە ئەگەر کەسێک مرد وەسیەتێکەکە لە دوای خۆی. چوارەمیان ئەو شتانەی لە دوای ئەو سێ خاڵەی کە ئەمێنێتەوە دابەشێکن بەسەر میراتگریەکانە. یەینە سەر خاڵی یەکەم وتمان خاڵی یەکەم بەڕێکردنی بە شایستەیی بەرەو سەر قەبرە ئەگەر کەسێک وەفاتی کرد کۆچی دوایی کرد لەو مڵک و ماڵی کە هەیەتی یا لەو مڵک و ماڵی کە بەجێی هێشتووە ئێمە بچین کفنی بۆ بکڕین تەعزیەکەی بۆ بەڕێوەبەرین و بیبینە سەر قەبران جا ئێستا وەکو جاران نەماوە ئێستا سەر قەبران بە حەفارە ئەڵەکەندرێ مردوو ئەبێ بیبینە سەر قەبران دوای دینەوە ڕۆژێک تەعزی بۆ دانین ئێستا وەک جاران نەماوە لە تەعزیەکەیا بێ ئاو بگێڕدرێ لە ماڵ کۆمپانیا بەڕێوەی بە ئەمە نابێت لە حاڵەتێکیش زیاتر بێ کە ناڕەحەتی بچێتە سەر بۆ میراتگرەکان بەجێ بڵێ لە ڕاستیە بەڵام وەکو عرف و عادەتێک کە لە ناو کوردەواریە ئێستا باوە ئەم کەسە تەعزیەکی بۆ ئەیگێڕین ئەم تەعزیە دەرەکرێت لە مڵک و ماڵی کە بەجێ هێشتوو ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم دانەوەی قەرزی قەرزار ئەمە زۆر گرنگە لە ڕاستیا ئێمە لە زۆربەی بەرنامە یاساییەکانی کە کۆمەڵە شت باز نەکراوە کاتێک کە کەسێک وەفاتەکە. ئەم کەسە کە وەفاتی کرد ئێمە باسی چیمان ئەکرد لە دوای ئەڵێین ئەگەر کەسێک مرد موڵک و ماڵی لە دوا بەجێ مێنێ سیاری لە دوا بەجێ مێنێ پارەی نەقدینی لە ماڵەوە بەجێ مێنێ باش ئەی ئەگەر ئەم کەسە ئامانەتێکی لەلا بوو ئێ ئەم ئامانەتە نابێتە میراتی بۆیان وانی ئێگەر کەسێک بۆ نمونە ئێوارە سەعات چوار لە دوکانە بایی بۆ نمونە گریمان بایی دە ملیۆن بۆری فرۆشتووە لە دوکانەکەیە بۆری فرۆشتووە شەو قەراریشە بەیانی کابرا بێ بیگوازێتەوە کابرا شەو وەفاتەکە ئێ بەیانی ئەو پارەکەشی دراوە ئێ بەیانی کابرای ساحێب بۆ نمونە بۆری کابرای ساحێب بۆیلەر کابرای ساحێب کارەباکە کەشتەکەی لە دوکانەکەیا کڕیوە ئێ ئەوە نابێتە میرات ئەڵێ من لێم کڕیوە پارەکەم ماوەتێ ئەشیاکەی خۆمم بەنێ من پێشووی وەفاتکام عامەلەکەم کردووە لەگەڵی یعنی هەنێ شت هەیە ئەم شتانە ئەبێ میراتگران زۆر ئاگادار بن لە ڕاستیە نابێتە میرات چکار لە سەردەمی زیونوێتی خۆیان ئەم کەسە ئەم کۆچ کردو معاملەی کردو یا بە ئامانەت لە لای بوو یعنی مەمە جیاوازی ئەوە بکەین ئەجا دینە سەر ئەوەی قەرزارەکان قەرزارەکان هەم بە پێی شەرع و هەم بە پێی یاسا ئەم کەسێکە وەفاتەکە چەند شتێکی لە ئەستۆیایە کە لە یەکەمەکانە لە میراتەکەی ڕابکێشرێ یەکەم مارەی خێزان کە ئەمە زۆر گرنگە ئێمە من وەکو پارێزەر ئەو تەلەفونانەی کە بۆم دێ ئەو دۆسیانی کە دێنە لام ئەو زۆر پرسیارانی کە لێ مەکری لەم بەرنامەکەی بەڕێزتانە باسیەکە چیمان زۆر تەلەفۆن بۆکرێ بۆ نمونە کەسێک خێزانی پێگەناوە چوار مناڵی هەیە لە خێزانەکە لە دوای تقریبان 15 ساڵێک خێزان یەکەمی وەفاتەکە ئەم پیاوە ناتوانێت بەبێ خێزان بژی ئەچێ ژنی دووەم ێنێتەوە ژنی دووەم کە ێنێتەوە مارەیەکەی 90 مسقاڵە یا با ڕوون بێ ینی شتەکە مارەیەکەی کە لە دادگایی کا و لە شەرعا 90 مسقاڵی بۆکە بە قەرز باسی قەرزەکە دوای چەند ساڵێک ئەم کابرایە وەفاتەکە سیارێکی بەجێ مێنێ لەگەڵ خانوویەکە سیارەکە بە ناوی خۆیەوەیەتی خانوەکەش بە ناوی خۆیەتی طبعا بەپی یاسا و شەرع ئەوە مناڵەکان لە ژنی یەکەمی میراتە بن و ئەم ژنەی میراتە بە ئایا چ مافێکی زیادە بێجگە لە میرات وەرگتن لەسەر ژنی دووەمی کە هێناوی چییە ئەتوانێ ئەو 90 مسقاڵە داوا بکا بە قەرز واتە پێش دابەشکردنی میراتەکەی بەسەر ژنی یەکەمیا کە وەفاتی کرد بەسەر مناڵەکانیا بەسەر مناڵی ژنی یەکەمیە خێزانی یەکەمیە ئەتوانێت داوای 90 مسقاڵ مارەیەکە بکات چکا قەرزێکی لە پێشینێ دووەم شت کۆمپیالە کەسێ قەرزاری کەسێکە ئەڵێ با بچین کۆمپیالەیەکت پێ بکەم لە شوێنێکی ڕسمی لە کاتب عادل لە فەرمانگەی دادنووس ئەم کەسە فەرمانێکی ڕسمی پێ ئەتوانێت بێت بە لە ڕووی یاساوە لە دادگاوە بێ داوا بکات بڵێ کاکە گیان ئەم کابرایە وەفاتی کردووە خی گەورە لی خۆش بێ خانوێکی بەجێ هێشتۆ بای 50 دەفتەرە بەڵام من بەپی ئەم کۆمپیالەیە ئەمە نمونەی هێنینەوە نمونە ینی ئەم نمونانە کە باسیەکەین تەنها شتێکی خەیاڵی ئەگەر کەسێک بگرێتەوە داوای لێبوردنەکە مەقسەوان هیچ کەسێک نییە ئەم خانۆ بۆ نمونە بای بیکەم بە ملیۆن بای 5 ملیۆنە من سێ ملیۆنم قەرزاری ئەم کەسەم بەپێی ئەم کۆمپیالەیە دێ لە قانونا چی ئەکا دێ ئەبێ سێ ملیۆنی قەرزارەکە باتەوانێ کە بە کۆمپیالە و بە سەنەد لایەتی ئەنجا دوای دو ملیۆنەکە مایەوە بەسە میراتگرەکان دابەش هەنیە مامی ئەم ئەمە هەمووی کۆمەڵانی شتێکە لە خودی یاساکە ئاماژەی پێ نەکراوە وەکو ڕوونکردنەوە بەم شێوەیە و زۆریش لە کۆمەڵانی خەڵکی کوردستانان ئەم ڕوونکردنەوەی زۆر نازانن لە ڕاستی یان ئەگەر کەسێک عەقدێکی هەیە لەگەڵ ساحێب قەرزە ئێمە ها یەک یەک باسمان گوتمان یەکەم مارەی ژن دووەم کۆمپیالە سێم ئەگەر کەسێک نە مارەی ژنە نە کۆمپیالەشی هەیە بەڵام عەقدێک هەیە بە دوو شایەت و بە نووسراو و بە پەنجەمۆر و بە ئیمزا ئەم عەقدە هەیە لە بینیانە مردووەکە ئەم کەسە دی لە ڕێی دادگاوە داوا بەرزەکاتەوە ئەڵێ کاکە ئەم مردووە وەفاتی کردووە جایتە مردووە بە هەر شێوەی وەفاتی کردبێ بە هەر شێوەیەک لە ڕاستە ئیتر بە بەدەر وەک چۆن ئەڵم بە دەردی خوا بێ یان بە هەر شتێکە دەستی دیاوێ ئەڵێم کەسە وەفاتی کردووە من عقدێک سەنەدێکم هەیە کە قەرزاری منە بیزەبت ئەویش دەسەکرێ بەسەر ماڵ و مڵکەکەیە ئەو ماڵ و مڵکە پارەی قەرزاری لێ دەرەکرێت ئەمە وتمان وەکو قەرزار خاڵی سێم وەسیەت دەرکردن وەسیەت دەرکردن شتێکە لە ناو خەڵکە زۆر باوە و لە ناو کۆمەڵگای کوردیە ئەم وەسیەت دەرکردنە لەوانەیە بە هەڵە ئاڕاستە کرابێ چۆن؟ زۆر جار لە ناو مەجلیسا دانیشتوین کابرا ئەڵێ با قسەیەکە بۆ کەم وەکو وەسێت حساب بێ. وەسێت لە یاسایە بەم یاسا هاوچەرخەی ئێستا جیاوازە لەو وەسێ دەمیە. چۆن؟ ئەگەر کەسێک بیەوێ وەسێتێک لە ماڵ و موڵکی دەرکا پێویستی بەم ڕێکارانەیە. ئەم ڕێکارانە چین کە کەسێک وەسێتی لێ دەرەکا؟ یەکەم پێویستی بە نووسراوە، واتە ئەو شتەی کە ئەیەوێ بیکات بە وەسێت ئەبێ بیکاتە سەر کاغەزێک و بینووسێت. خاڵی یەک. خاڵی دوو، ئەم نووسراوە پێویستی بە دوو شاهیدە. خاڵی سێ، ئەم نووسراوە پێویستە بەرێتە کاتب عەدل، واتە فەرمانگەی دادنووس، لەوێ فەرمانگەی دادنووس دادنووسێکی بەڕێز بۆی واژوو کا و بۆی تەسدیق کا. بەڵێ. چوارەم کە زۆر گرنگە ئەبێ یەک لەسەر سێی موڵکەکەی بکاتە وەسێت. نەک هەمووی. نەک زیاتر. ئەتوانێ کەمتر بکا نەک زیاتر. واتە کە کابرا خاوەنی 10 ملیۆنە نابێ بڵێ 5 ملیۆن یەکەمە وەسێت. ئەتوانێ یەک لەسەر سێکەی بکات. واتا سێ ملیۆن بەرەو خوارەوە بەس ناتوانێت زیاتر کە ئەمیش ئەگەر میراتگرەکانی ناڕازی بن. ئەی ئەگەر هات و کابرایەک وەفاتی کرد وتی بۆ نمونە کوڕێکی هەیە یا کوڕی هەیە وەکو باسمانە دووبارە یڵێمەوە ئەم نمونانەی کە باسیەکەین تایبەت نییە بە هیچ شخصێک تەنها وەکو نمونەی میسالیە یە کوڕی هەیە کوڕەکەشی الحمدلله سەروەتی هەیە دەوڵەمەنە ساحب کۆمپانیا باوکی ئەڵێ کوڕی خۆم من ئەم خانۆم هەیە ئەمەوێ لە دوای خۆم بیەم بە دەستگایەکی خێرخوازی مناڵی بە سەرپەرشتی تیا بێت. ئەگەر کوڕەکە ڕازی بێت بەڵێ ئەتوانی هەموو خانوەکە بات بە وەسێت وەکو وەسێتەکە جێبەجێکرێ بەڵام ئەگەر کوڕەکە ڕازی نەبێ قانون پشگیری کوڕەکەکە ئەگەر هەر چەندێک دەوڵەمەندیش بێ هەر چەندێک دەوڵەمەندیش بێ قانون پشگیریەکە ئەڵێ یەک ئەتوانی یەک لە سەرسی بکەی بە وەسێتەکە و باقیاتی بۆ کوڕەکە هەڵگیری ینی بە زمانێکی زۆر سادە سەبارەت بە وەسێتنامە کە ئەم شتانە تۆمارکرا بۆ نمونە باوکێک لەگەڵ کوڕەکەیا شەڕیە بێ باوکێک لەگە کوڕەکە شەڕیە بێ تەلەفۆن بۆ محامێکی وەک منە کاکە ئەوە کوڕەکەم زۆر لی دڵگرانم ئەمەوێ شتێ بکەم کە مردم هیچی بەرنەکە ئەمە نابێ ئەم قسەیە قانونی نییە و جێبەجێ ناکرێت کچێک شوو ئەکا بۆ نمونە بە قسەی دایک و باوکی ناکە کە هیوادار هەموو کەس بە قسەی دایک و باوکی دایک و باوکی لی عاجزە بن ئەڵێ ئەم کچەمان هەر لە خۆمان بێبەری کرد ئەوە ئەو کچە ئیتر ئێمە نابێ حەک دینا لە میراتی ئێمە وەرگرن نەخێر شتی وا نیە بەپێی قانون چەنێک ئەولادی خۆت بێبەری بکەی بەڵام لە کۆتاییە هەر میرات ئەگرێ یعنی ئەم قسەیە نەبێ ئەم زۆر جا تەلەفونمان بۆ دێ لە ڕاستیا من ئەمە بۆم دێت یعنی کە خەڵک پەیوەندیمان پێوکە یان نیە سەردانی نووسینگەکەمانەکە ئەڵێ من لەگەڵ فڵانە کەسا شەڕمە کوڕی خۆمە جەرگمە بەڵام عاجزیمانێ بێ ئەمەی لە میرات بێ بەشیکەم دایک و باوکی بەڕێز لەوانەیە لە تووڕەیی خۆتا و قسەیە بکەی بەڵام لە کۆتاییا سەرەنجام ئەمە هەر نەوەی تۆیە هەر میراتەگرێ. دەست خۆش کاک باژان ئێمە پرسیارمان زۆرە و کاتیش ئەگەر کرێ بە کورتی جوابمان بەیتەوە. بەڵێ باش چوارەمیش زۆر بە کورتی وە لە دوای ئەوەی کە ئەو شتانەمان هەمی لێ دەرکرد چی ئەمێنێتەوە ئەنجا بەسەر میراتگرەکانا دابەشی ئەکەین ئەو میراتگرانەی کە بۆنە قەسام شەرعی بۆ دەرەکەین لە دادگا پێویست ناکا ئێمە شتێک بە زمانێکی ڕوون پێویست ناکا هەر کەسێک کە چوو پێویست ناکا هەموو کەسێک کە چوو سەری چاکە خۆی دەلاکێکی چاک بێت تا بچێ سەر چاکە پێویست ناکا کەسێ سەیارەکەی شکا خۆی و فیدەرێکی چاک بێت تا بیباتە لای وەستا نەخێر تۆ پەیوەندی بە دادگاوەکەی دادگا لەسەرێتی لەسەرێتی کە بەپێی قەسامێکی شەرعی کە بە هیچ زیاد و کەمێک کەس مافی نەخورێ قەسامێکی شەرعی بۆ دەرەکا تۆش لەسەر ئەو قەسامە شەرعیە میراتەکە دابەشەکەن لە بەینی خۆتانە. زۆر باشە قەسام شەرعی ئەو کەسانەی کە میراتی دەیانگرێتەوە کێن؟ ئایا تەنها ئەوانەن لە ناو خێزانەکە یان زۆر جار دەکرێت کەسی دەرەوەی خێزانەکەش بگرێتەوە؟ ئەمە یەک. دووەمیش ئایا دابەشکردنی میرات زۆر جار هەڵئەگیرێت ئەڵێن با دایکیشمان بمرێت پاشان میرات دابەش ئەکەین ئایا ئەمە کارێکی دروستە یان نەخێر دوای مردنی سەرۆک خێزان دەکرێت یەکسەر میرات دابەش بکرێت؟ کێن ئەو کەسانەی کە لە میرات بێبەشە بێن؟ ئەگەر کەسێک میراتگرەکەی خۆی بکوژێ لە ئیمامی شافعیە فەرمێت ئەگەر تەنانەت بە ئەنقەستیش بێ یا بێ ئەنقەست هەر کەسێک باوکی خۆی بکوژێ دایکی خۆی بکوژێ خانەوادەگەی خۆی بکوژێ وەکو بەداخەوانێ لە کۆمەڵگای کوردیا لەم ماوەی پێشوە ئەم کۆمەڵەشتە ڕوویە هەر کەسێ ئەو میرات لێکراوەی خۆی بکوژێ میراتی لێ ناگرێ ڕوونە قسەکە واتا کەسی بکوژ ئەو میرات لەو کوژراوە ناگرێت ئەگەر کەسە نزیکەکانی بێ تەبان دێمە سەر ئەوەی کە بەڵێ ئەگەر کەسێک بۆ نمونە ژن و پیاوێکن مناڵیان نییە بەڵێ میراتەگرن ئەو کەسانی کە نزیکترن ئەویش بە چۆن ئەویش بەوەی کە تەبعەن بە زمانێکی زۆر سادە باسیەکەین بەڵێ براکانی ئیگرن تەبعەن ئەگەر ئینسان پیا کەسێک ژنی هەیە کە ژنەکەی هەیە یەک تاقە کوڕی هەیە بەڵێ هەموو میراتەکەی بۆ کوڕەکەی ئەچێ کەسێک یەک کچی هەیە ئێمە زۆر جار پرسیاری چیمان لێگەن تەلەفۆنمان بۆکەن کاکەی پارێزەر وەڵام من کچێکم تاقانم دەی مبارەکە تاقانی ئایا هەموو میراتەکەی باوکم ئەگرم ئەی هەر تۆی هەیە. بەڵێ هەموو میراتەکەی باوکت وەرەگری. یا من کچێکی تاقانم ئایا هەموو میراتەکەی دایکم وەرەگرم؟ بەڵێ هەموو میراتەکەی با کچیش بی. بەپێی یاسا باسەکەم ئەم ئەم یاسایە من لێرە محامی من باس یاساکەکەم بەڵێ بەپێی یاسا تو هەمی ئەگری. یان خاڵێک هەیە زۆر گرنگە لەوانەیە زۆر کەس عیلمی پێی نەبێ. باوکێک دوو کوڕی هەیە کوڕێکیانی لە تەمەنی 25 ساڵی ژنی هێناوە و هەتا تەمەنی سی ساڵی یانە تا ئەو پێ ساڵە دوو مناڵیشی هەیە وەفاتەکە ئێمە ئاڵین چی بەشەرە ئەڵێن ئەگەر کەسێک کۆچی دوایی کرد باشە دوایی ینی ئەو کەسە خۆی میراتی دابەشە بێ ناکرێت لە دوایەوە ئەگەر باوکیشی ئەمری خۆی کرد هەر میرات وەربگرێ بە زمانێکی ڕوونتر بۆ نمونە ئێستا من کۆچی دوایی یەکەم کە کۆچی دواییم کرد باوکم میراتگری منە بێ ئەی خۆ ناکرێت کە من مردووم مردوو بی میرات بی بە کەسێکی مردوو هەر قانونەکەش ڕێگە ئەڵێ چی ئەڵێ میرات بۆ کەسانی زیندووە گوازرێتەوە ئەی مناڵەکانم بێ بەشە بن وانە بەڕاست یعنی بۆ نمونە کابرا خانوویەکی هەیە بایی 100 دەفتەرە دوو کوڕی هەیە کوڕی یەکەمی ژنی هەیە و مناڵی و فەقیر و فقەرا ئەو سێ چوارەتیوی هەیە کوڕی دووەمیشی کوڕێکی الحمدلله خوا پێدراوە باش کابرا عەمری خواکە ئێچ ناو یعنی بێ مناڵەکانی لەبەرەوەی کە کوڕەکەی پێش ئەو وەفاتی کردو هیچ وەرنەگرێ نەخێر قانون وا ناڵێ قانون ئەڵێ یەک لەسەر سێ وەرەگرێ یعنی لە باتی وەسیەتەکە یەک لەسەر سێ یا بۆ مناڵانە کە پێش ئەویش بوو یعنی تۆزێ وردە زۆر وردی ناکەم پرسیاری دووەمت بە کورتی. ئەگەر ئافرەتەکە مابوو یان باڵ تا دایکمان نەمرێ هەمووی دابەش لە ڕاستیە ئەوەش ئەبە جا با من کۆمەڵێ شتان بۆ باس کەم کە زۆر مین تۆزێ لە میراتەکەش ها دوور و نزیک لی دەرەچی ئەگەر دایکێک بم ئەگەر باوکێک بمرێ خانوەکە بە ناوی باوکیەوە بێ چەند میراتگری هەیە بۆ نمونە ئەگەر 20 میراتگریشی هەوێ ئانی بزانە کە بی 20 زۆرە دەی تۆ بڵێ دە میراتگری هەوێ یعنی واتە دە مناڵیشی هەوێ هەتا وەکو ئەو ئافرەتە ئەو دایکە ڕەزامەندی نەیە لەسەر فرۆشتی خانووەکە ئەم خانوو ناتوانێت بفرۆشرێ واتە ئەی دایکە بەڕێزەکان، ئەی خوشکە بەڕێزەکان، خەمی ئەوە لێ نەنیشێ بڵێی کوڕێکی بەدم هەیە و ئەگەر مێردەکەم بمرێ یەکسەر ئەم خانووە ئەفرۆشێ و منەکەومە سەر جادە. تەبان قانوون ئەڵێ من ئەگەر ئەیبینێ سە بۆ خەڵوەتگەی پیری هەیە خۆ ئەوانەی لە خەڵوەتگەی پیرین زۆربەیان مناڵیان هەیە بەداخەوە. ئەگەر ئافرەتێک بە تاقی تەنیا لە ماڵێکا بێ و خانووی وارسەکان هەمی بفرۆشێ بەپێی یاسا باسەکەم. بچێتە ئەی ئەو ئافرەتە بچێت لە کوێ بمێنێتەوە لە دوای تەمەنی 6 ساڵ 65 ساڵ بۆیە کاتێک کە ئەڵێ کە دایکمان بمرێ لە ڕاستی ئەو خۆی هەر لە خۆیان قسەیەکی قانونیە ئەگەر دایکەکە ڕازی نەبێ بە فرۆشتنی خانووەکە تا ئێوارە هەموو کچ و کوڕ بڵێ دایکە با خانووەکە بفرۆشین بیخەنە قانون شۆ قانون ڕێگەی پێ نایە بفرۆشتنی لەبری دایکەکە سەرگەردان نەبێ ئەمە خاڵی یەکەم خاڵێکی یەکە زۆر مهمە لە نێوان خەڵکە من چوم بۆ تەعزیەک نمونەیەکی خۆمە باسی یەکەم خانەوادەیەکی زۆر بەڕێزن و خۆشیشمێن چوم بۆ تەعزیەک بۆ دەرەوەی شاری سلێمانی کابرا حەو مناڵ حەو کوڕ و سێ کچی هەبوو ئەم حەو کوڕ چوین لە تەبعەن لە تەعزیەکە مامۆتا تەواو بوو پرسە و سەرە خۆشی و پێ کەسێکی بەڕێزە کابرایەکە مزگەوتی دروست کردووە کابرایەکی مسوڵمان لە ناو خەڵکا دیار هاتمەوە بۆ سلێمانی لە دوای حەو ڕۆژ حەو ڕۆژ بە نزیکی کە باسیەکەم تەبان دایکیان نەماوە باوکی عمری خۆی کردبوو حەوک و ڕوسێک چی لە دوا بەجێما بوو لە دوای حەو ڕۆژ تەلەفۆنیان بۆ من کرد وتی ئێستا ئێمە هەر حەوتمان کۆ بووینە دۆر حەو براکە لەگە سێ خوشکەکەیە کێشەیەکمان ڕووبەڕوو بۆتەوە تەبان باوکیان زۆر دەوڵەمەند بوو کەسێکی بەڕێز بوو ئێستا بووین بە دوو بەشەوە بەشێکمان ئەڵین با میراتی باوکم دابەشکەین و بەشێکیشمان ئەڵین نەخێر عیبە لەبەر قسەی خەڵک با بمێنێتەوە تۆ وەکو پارێزەر یاساییەکە وەکو شەرعیەکەش کە لە دینا شارەزابی جوابێکمان بەرەوە وتم بەپێی شەرعەکە مردووەکە هەنێ جار نابێ بنێژرێ هەتاوەکو میراتەکەی دابەش نەکرێ یعنی ئەمەنە زەرورە بەپێی یاساش ئەو ڕۆژەی قەسامیت بۆ دەرکرد ئەبێکسە میراتەکەی دابەش کرێ بەڵێ من پێتانەڵم هیچ لەنگی نییە هیچ عیبەی تیا نییە و زۆر شەرعیشە و زۆر یاساییشە ئێوە ئەمشەو ئەتوانن هەموو میراتەکەی باوکتان دابەش کەن لە بینی خۆتان بەڵام بە مەرجێک ئەگەر ئەو سێ خاڵی باسمان کە قەرزی بۆ بەنەوە ئەگەر قەرزار بێ بە نمونە باسیەکەین و ئەگەر هات و مەسرەفی تەعزیە و شتەکەشی لێ دەرکەن ئێمە زۆر جار لە دایە و باوەکانمان زۆر جار پارەیەک دانێن بۆ تەعزیەکەی خۆیان بیستوتانە ئەوە من سێ ملیۆنم داناوە لای هۆنی ئەو سێ ملیۆنم داناوە لای فڵان لە نییە ئاگاتان لێی بێ ئەوە گە مردم لەو پارەیە مەسرەفی کرد ئێ ئەو تایبەتی کردو بە تەعزیەکەی ئێ باشە تۆ نیۆڕۆ لە تەعزیەکەیا بۆ نمونە برنج و مریشکێکە خۆی تەبیعی ئێ تۆ بچی کەباب بێنی دوو ئەونە مەسرەفەکە زیاکە بۆیە شتێک نابێ لەسەری ئەوە زیا بکەی ساحێب قەرزەکان ئەبێ بە موستەمسەکات بیسەلمێن کە تۆ ساحێب قەرزت لایە ئەو وەسیەتەی کە. دایە و باوکەکە ئەیکا ئەو کەسەی کە وەسێتەکە ئەکا ئەبێ وەسێتەکەی بۆ جێبەجێکەی بە تایبەت ئەگەر کۆمپیالەی هەبێ بە تایبەت ئەویش ئەو یەک لەسەر سێیە. و پرسیارێکی کەش چێن ئەو کەسانەی کە میرات ناگرن ئەوە طبعا ئەومان باس کرد ئەگەر بکوژ بێ دووەمیان کە زۆر گرنگە یاساش پشگیریەکە ئەگەر کەسێک بۆ نمونە من مسلمانم ئەگەر میراتگرەکەم مەسیح بێ واتا دینێکی غێری ئیسلام بێ میراتم لێ ناگرێ شتێکی کە زۆر مهمە خزمانی پێنجوێن خزمانی هەورامانە چێ کچێکی ئێرانی یێنێ ئەمە زۆر گرنگە کچێکی ئێرانی یێنێ دێتە سلێمانی دانیشن مبارەکی بێ چوار پێنج مناڵی لێ بێ ئەم کەسە موچە خۆرە جا هەر موچەیەک بێ بۆ نمونە سێ کوڕیە بێ سێ کوڕەکەی هەرسێکیان ژنێن و ئەچنە ماڵ و حاڵی خۆیانەوە کابرا خانە نشینیەکی هەیە خانە نشینیەکی هەیە ئەگەر کابرا وەفاتی کرد پێش ژنەکەی خاننشینیەکە ناگوازرێتەوە بۆ ژنەکەی با ژنیشی بێ ئەم پرسیارە سەیرەوانە چۆن ئەگەر کابرا بمرێ پیاوەکەی بمرێ موچە لەبەروی ئەو کەسە ئێراقی نییە ئەمە زۆر جارە و پرسیارەمان لێکرێ وەڵام من خەڵکی سووریام شوم کردو بە کا حەمۆمین کە حەمۆمین ئێستا ئەمری خی کردووە گریمان مناڵمان لا نەماوە یا گریمان مناڵم نییە ئایا ئەتوانم موچەکەی وەربگرم؟ نەخێر ناتوانانی وەریگری. بەڵێ بەڵێ قانونی عێراقی لە ڕاستیە قانونی عێراقی ئەڵێ گەر کەسێک عێراقی نەبێت ناتوانێت میرات وەربگرێت. ئەگەر جنسیە و شتی ئێرەش وەرگرتبێ ئاخر دە کێشەوەی هەتا ئێستا جنسیە وەرناگیرێ گەر جنسیە وەرگرێ بێ بە تاکێکی عێراقی ئاساییە بەڵام ئیقامەی هەیە گەر 20 ساڵیش لێرە بێ یعنی با ڕوون بێ ئەم قسەیە بۆ نمونە کەسێک کۆچی دواییەکە دوو ژنی هەیە ژنی یەکەمیانی ئێرانیە خەڵکی وڵاتی ئێرانەی جا ئیتر ڕۆژەڵات یا سووری یا تورکی یا شوێنێکە دەرەوەی خارجی عێراقە ژنی یەکەمیش عێراقی خۆمانە ئاگادار بن خوشکە بەڕێزەکانم ژنی یەکەم میراتەکرێ ژنی دووەم لەبەری عێراقی نیە میرات ناگرێ لەبەروی لە دایری تاپۆ لە دایری تەسجیل عقاری نایکەن بە ناویەوە بەپی یاسا لەبەرو کە نایکەن بەناوێن میراتەکە وەرناگ ئەی چی بکە حل چییە خۆ بێ منش حلەکەش بڵێم لێرە حلەکەی ئەوەی ئەتوانێ مارەیی بنووسێ کاتێک کە مارەی نووسی لە خاڵی یەکەما باسمان کرد لەسەر ئەو بڕەی کە ڕێ بکەون بەڵێ ئەگەر مارەی ئەگەر میراتی نەکە و ئەتوانێت داوای مارەیەکەی بکە و مارەیەکە لەو پارەیە هەڵبگرێ کە بەجێی هێشتووە. پرسیاری زۆر وازم کاتەکە نییە ئێ بزانم. ئەو کەسانی کە لە بەشە میراتی خۆیان خۆشە بن ئەوانە چۆن ئەتوانن یانی ئەگەر لێ خۆشبوو لێخۆشبوونی میرات شتێکە زۆر مشکلەیە هەر کەسێک حەدیسمانەیە پێغەمبەر گیان ئەفەرموێ صلی الله علیه وسلم ئەفەرموێ کەسێک لە هەدێ پەشیمان بێتەوە شتێکی خراپ بە زمانێکی سادە بازێکم شتێکی خراپ نابی ئینسان لە هەدێ پەشیمان ئەی دایک و باوک ئەتوانێ پەشیمان بێتەوە لەسەر میرات چۆن بۆ نمونە من برایەکم دوو برای باشە من وەزعم باشە براکەم تۆزێک وەزعی نالەبارە یعنی وەزی مادی من ئەڵێم ئەم خانووی کە ماوەتەوە من بە هەدیەی بەخشم بە تۆ ئەمە دەمی بەخشیم دەمی بەخشیم ئیتر براکەم بێخەمە بێ لە ناو خانووەکەیە بێخەمە بێ لە دوای دە ساڵە لێی فرۆشم وەڵام من لە ڕۆژی ئیقرارە پەشیمانە بووم براکەم هیچی بۆ ناکرێت لە ڕووی قانون بەڵام شتێکی کە هەیە هەنێ کەس هەیە بە زیینوێتی بۆ نمونە کابرا پێنج کوڕی هەیە ئەم پێنج کوڕی ئەڵێ باوکە منە چم بۆ ئەوروپا دەفتەرێکم بەرێ ئەی ئەڵێ کوڕم من نیمە هەمە و نیمە بۆ نمونە ئەم خانووەیە ئەڵێ دە باوکە خانووەکەت شەش دەفتەرەکە بۆم بفرۆشە دەفتەرێکم بەرێ من دێم پەنجەمۆر و ئیمزا و بۆکەم واز لە میرات ێنم بە هەموو شتێ ئەمە پارەی وەرگرتووە لە بری بەیان یەگەر میرات دابەش کرا ئەگەر چەندێک پارەی بەرکەوێت ئەتوانی ئەو پارەی لێ دەرکی کە وەری گرتووە بەڵام بە شاید و پەنجەمۆر وەقدی پێ بنووسێ ڕوونە قسەکە واتە ئەگەر کەسێک هات پارەی وەرگرت هەنێ برا هەیە زاڵمە لێرەوە ڕایەگەێنم لەم کەناڵی جەنابتانەوە کە دڵنیام ملیۆنان بینەریە بێ. ئەی برا بەڕێزەکان دڵنیابن غەدر لە خوشکەکانتان کەن گەورەترین غەدرە. زۆر جار ئێستا بەهۆی ئەوەی کە خوشک ئافرەتێکی میهرەبانە کچەکان ئافرەتێکی میهرەبانە لەبەری ئاژاوە دروست نەبێ لەبەری دڵی براکەی دروست نەبێ یەکەم قساڵێ من بۆ دڵی براکەم عادزکەم لەسەر میرات نەکەن خوشکەکانتان بێ بەشکەن لە میرات نەکەن ئاگرێک بکەنە ماڵی خۆتانەوە بەیانی بۆ مناڵەکانی خۆت بەیانی تۆش بمری میراتەکەو دابەشەکرێ بۆیە تکاتان لێکەم غەدر لە خوشک مەکەن ئەی پرسیارێکی کە دروست ئەبێ ئەگەر هات و کەسێک دوو برا خوشکێکیان هەیە ئەم خوشکیان بێ بەش کردووە لە میرات ئەی ئەم خوشکە چی بکە ئەگەر زەرور بوو حەقی خۆشێتی یاسایی و قانونی داوای مافەکەی خۆی وانە بەڕاست ئەچێتە دادگا بۆ نمونە کەیسێک هەیە ئەم کەیسە بەداخەوە بەم شێوەیە ڕوویاوە هاتوون بە خوشکەکەیان تۆ بە قسەی خۆش وەکالەتیشیان پێ کردوتەوە کە وەکالەتەکەیان پێ کردوتەوە خوشکە گیان تۆ مەیە بۆ دایرە و خەمە نەبێ و حەق و بەشەکەی خۆشت بۆیەنی لە دواییە بەپی ئەو وەکالەت نامەیە. کردویانە بە ناوی فرۆشیار بە ناوی کڕیارەوە هەموو شتێک تەواو بووە دوای شتێ پارەی کەمیان بۆ بردووە بۆ نە دەفتەرێکی بەرەکە 20 وەرەقەیان بۆ بردووە ها خوشکە ئەمە بۆ تۆ ئەی وتوتی باب ئاخر دە ئەمە منە دەفتەرێکم بەرەکە تۆ بۆ 20 وەرەقە کورە ئەوە خێریشە پێتەکەین ئەی باش ئەم کچە داماوە ئەم خوشکە توانێت چی بکە ئەم خوشکە بەڕێزە توانێت بێتە دادگا لە دادگا داوای خۆی بنووسێ و داوای بەشی خۆی کە دادوەر هەردوو لا بانەکە ئایا بزانێ ئەم کچە غەدری بۆیە بە دادگا بە خولاسەی کەلام زۆر بە زمانێکی سادە ئەی خوشکە بەڕێزەکە غەدرت لێ کراوە لەلایەن براکانتەوە وەزان نائومێد بووی لەوەی کە لێیان وەرگریتەوە دڵنیا بە بیتە دادگا حەق و مافەکەت وەرەگرێتەوە. هەنێ خوشکی کەش هەیە تکاتان لێ یەکەم مەچن وەکالەت بکەنەوە لە وەرەسەیە ینی با ئەگەر گومانت هەیە براکەت ئەهام قسەی زۆر مهمە من خۆم پارێزەرم جاریوە زۆر وەرەسە دێتە لام بە کچەکان ئەڵێم سەرەتا یعنی یەکسەر ئەڵێم کاکە ئێوە چەند برا و خوشکن ئەڵێ دوو برا و دوو خوشکین ئەڵێم دە ئەزیەت بکێشن بەو دوو خوشکە بڵێن با تەلەفۆنێکم بۆ بکە یا قسە لەگەڵاکەم یا بیان بینم کە قسەیان لەگەڵاکەم ئەڵێم ئایا گومانت هەیە براکانە پارەکەت نێنێ ئەگەر گومانت هەیە براکەت پارەت نێنێ لە ڕۆژی ئیقرارە لە ڕۆژی تەحویلا وەرنە مەکتەبی خۆم پارەکەتان نێمێ یعنی من ئەتان نەمێ بۆیە زۆر موشکیلەیە لە ڕاستیە حەق و مافیش بە یاسا وەرەگیرێتەوە گەنی یاتی. من یەک پرسیارم ماوە زۆر زۆر فەرموو بە زۆر کورتی بە جوابم کورتی بەڵێ بەیتەوە. بەسەر چاو. باسی ئەوەت کرد کە خانوو دوکان و سەیارە هەرچیەکی هەبێت ئەبێت بە بەڵێ میرات وایە. بەڵام ئایا ئەگەر زەویەکی کشتوکاڵی هەبێت زەوی زەراعی ئەبێت بە میرات؟ جا بە قورعان ئەم بە کورتی جواب نادرێتەوە. زەوی زەوی کشتوکاڵی لە ڕاستیا ئێمە دوو جۆر قەساممان هەیە قەسامی یاساییمان هەیە و قەسامی قانونیمان هەیە. قەسامە قانونیەکە واتە مڵک و ماڵی دەوڵەت و تۆ تەسەڕوفی پێواکەیت هەر کورتیەکەمەوە ئینشاڵڵا. ئەم قەسامە قانونیە لە زەویە زراعیەکانە زەوی زراعی حکومەت ئەڵێ چی ئەڵێ من مافی خۆمە چۆن دابەش یەکەم بەسەر خەڵکا بەم شێوەی ناوی ناوە قەسامی یاسایی قەسامی یاسایی بەس بۆمە بەکاردێ وتمان لە شەرعا لە قەسامی قانونیە پیاو دوو ئافرەت یەک واتە ئەگەر خانوویەک فرۆشرا بایی سێ دەفتەر بوو بەپێی قەسامە شەرعیەکە کوڕەکە دوو دەفتەرە بە کچەکە دەفتەرێکە بە ئەمە لەبەروی زۆر جار لەوانەیە کەسەکان ئینکاری لە سەرۆک بۆچی ئافرەت یەک پیاو دوو ئەمە حیکمەتێکی خوای گەورێ ئافرەتەکە شووەکە مێردەکەی ئەویش دوو ئەبا کەواتە بە ئافرەت و پیاوەکە سێیەکە کەواتە ژن و پیاوەکەش ئەم لاش سێیەکە ڕوونە ینی چۆن یعنی لە جەمع سێیەکاتەوە ینی لەبەرێک کە ئافرەتەکە شووی کرد شووی کرد بە پیاوێ پیاوەکەشی کە میراتگر بوو هەر دووە بات ئەگەر ئەمیش کوڕەکە کە ژنیە یەکە بە ئەمیش دووە بە وەلحاصل لە قەسامی یاساییە ئەم زەویە کشتوکاڵیانە کە ئێستا زۆر لە دادگایە دێت و وە زۆر کەس شارەزایی پێی نییە کەوێتە گومانەوە ئەڵێ حەرامە حەڵاڵە یاساکە وا دیاری کردووە یاساکە وا دیاری کردووە بەڵێ ئافرەتەکە کوڕ کچەکە و کوڕەکە وەکو یەکە بن یەک بە یەک ئللا ئەگەر هاتوو ببەخشرێت ئەمە جیاوازە ببەخشرێت واتە ئافرەتەکە ئەڵێ وە من زراعەت ناکەم لە دەشتی شارەزوورە براکەم گەنمەکە دە دۆنممان بۆ بەجێ ماوە قوتی ژیانی قوتی ماڵ و مناڵی لەسەرێتی ئافرەتەکە ئەڵێ من پێنج دۆنم بەرەکەی تۆش پێت نا ئەو پێنج دۆنمەکەی خۆمە بەخشم بە تۆ ئەبێت خاڵی دوو ئەگەر هاتوو ئافرەتەکە پێی فرۆشت وتی باشە منی فرۆشم وەلحاسڵ دڵنیاتان ئەکەمەوە بینەرانی بەڕێز ئێوە لە زەویە کشتوکاڵیەکانە خوشک و برا وەکو یەکی بەرەکەوێ تەنانەت ئەگەر خوشکەکە لە سلێمانی نیشتەجێ بێ مامۆسای مەکتەب بێ دکتۆرێکی عیادە بێ یان بێژەرێکی وەکو بەڕێزتان بێ لێرە نەچێتە شوێنە کشتوکاڵەکەش هەر بەریەکەوێ نیوەی چونکە ناوی لە چیە لە قەسامە یاساییەکەیە. دەست خۆش بێت. سپاس بۆ بەڕێز ڕێژوان فەریدون پارێزەر کە لەم تەوەرە لەگەڵمان دەستان خۆش سپاس بێت. دەکەین. دەست خۆش بێت کاک ڕێژوان سپاس دەکەین.